سڵاوتان لێبێ بەڕێزان پێشینانی خۆمان وتویانە پارە چڵکی دەستە دەمەوێت لەگەڵ بەشێک لە هاوڵاتیان ئەوانەی کاسبکارن لە ناو بازار ئەم پرسیاران لێ بکەم زانم لێکدانەوەی ئەوان بۆم پەندەی پێشینان چییە و ئایا چ شتێک لە ژیانە خۆشەویسترە لە پارە ئایا پارە توانێت هەموو شتێکمان بۆ بەدەست بێنێ لە ژیانە یاخود نەخێر زۆر شتیش هەیە بە پارە ناکڕدرێ لەگەڵمانە بن من بەشێک لەوانە دوێنم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. مەبەستیان لەوە بوو یانی پارە و قیمەتەی نییە ئەمڕۆ یەتە لای تۆی سبەی لایەکی ترە. خۆمان خۆمان کردووە بە کۆیلەی پارە. ئێستا پارە وای کردووە نە ڕەفاقەت ماوە نە کەسایەتی ماوە نە دۆستایەتی ماوە هەمووی بۆ بە پارە. پارە کاتێ چڵکی دەستە کە تۆ شەخسیاتت بۆی بڕوشێ. دۆست بۆ دروستەکا بەس دۆستەکان لە ڕووکەشن. ئێستا هەیە دەوڵەمەند هەیە لەم ناوەیا خۆشی لە دڵیا نییە. لە پارە خۆشەویستتر خۆشەویستی خوای گەورەیە. جاران ئەیانوت پارە چڵکی دەستە تۆ باوەڕت بەم قسەیە هەیە؟ ئەوە چۆنە مەبەستیان لەو لە چی بۆ لەو قسەیە؟ مەبەستیان لەوە بۆ چڵکی دەستە تۆزێ لە گیرفانی تۆیە تۆزێ لە گیرفانی وی کایە خۆ ئەو پارەیە کە لە گیرفانی منە هەری خۆم نییە دوای مدەتێکی کەم ئەچێتە باخڵی کەسی تێگەی باشە لە پارە خۆشەویستتر چییە لە ژیان؟ خاکە ئەم هەموو پێشمەرگەیە کە خۆی بە کوشتدا لە پێناوی خاکا خۆی بە کوشت نەیە خۆ پارەی هەبوو خۆشیانی هەبوو لای تۆ خاک خۆشەویسترە لە پارە ئەی من لەگەڵم خاکە نەبێ پارە لە کوێ پیاکەم پارە لە کوێ بێنم کەواتە باشە ئەی بۆچی ئەڵێن پارە ئەوەندە خۆشەویستە گیرفانیان لەسەر دڵ دروست ئەوە ئەزانی چۆنە گیرفانیان لەسەر دڵ دروست کردووە ئەوە پارە لای ئەوانە خۆشەویستە کە بە بەلاش و حەلاش دەستیانە کرد لای ئێمە پارە خۆشەویست نییە من ئیش دەکەم کە یوشم کرد بۆ تۆی ئەەکەم تۆ پارەم ئەوێت ئەو پارە ئەیەم بەمە ئەیەم بۆ ئەوەم بۆ ئەما ئێستا مەجموعەیەکی زۆر زۆر پەیا بووە بۆ خۆی لە ماڵەوە دانیشتووە پارەکەی بۆ چێتە ماڵەوە. باشە ئەو پارەیەی کە ئەو بە بەلاش ئاوا دەستی ئەکەوێ لەگەڵ ئەو پارەی کە کرێکارێک بە حەمباڵی پەیدایەکا جیاوازیان زۆرە؟ هەر جیاوازیان ئەوە زۆرە لە حەددا نییە کابرا لە بەیانە تا ئێوارە عارەق ئەڕێژێ. بڕێکی کەمی دەسەکەوێ. 25 هەزاری هەیە. ئێستا وەرە من کرێکارت بوێنم هەتا ئێوارە ئیشی پێکەم بە 25 هەزار تێگەی ئەم 25 هەزارە پارەی ئاوی لێ با پارەی کارەبای لێ با پارەی مناڵی لێ با تێگەی باشە بەڵام لە پێش پارەوە ئێمە بێ خۆشەویستی و ڕێز و سیلەی ڕەحم و ئەمانەمان نەما نەما هەمووی هەمووی ئەم ئەنتەرنێت و ئەم موبایل و ئەمانە ڕەحم و سیلە و هیچی نەهێشت هەمووی هیچی نییە خۆ خەڵکێک هەیە ئێستاشم لە دوکان شت دەکڕم کابرا ئاگای لە من نییە هەرواکە هەرواکە پێگەی جاران بە بەر دوکانەکە ڕۆ توێی فەرموو ڕەنگە کەمی کردوێ بەڵام خۆ ئێستش خەڵکێک هەیە سیلەی ڕەحمی بەخواتە سەردانی کەسوکارێکە ها زۆر بە کەمی زۆر بە کەمی. پارە بۆ چڵکی دەستە. ئەی بۆ ئەیان ئەوە دەیان وت پارە چڵکی دەستە بۆ پارەیان شوباندووە بە چڵک. پارە نیعمەتێکی خوای گەورەیە خۆ بە ئاسانی پیا ناکرێت گەر لە ڕێی حەواڵەوە پەیای کەی نیعمەتێکی گەورەیە ئەوە قسەیەکی بەتاڵە. تۆ باوەڕت پێی نییە؟ باوەڕم پێی نییە نەوەڵا. باشە پارە توان چی لە پارە گرنگترە بۆ ئینسان؟ ژیانی خۆی. ئینسان هەوڵ با ژیانی بە شێوەیەک دابین کا کە خوای گەورە لێی ڕازی بێ باشترین شتە بۆی. پارە خۆشەویستە بۆیە ئەڵێن گیرفان لەسەر دڵ دروست کراوە بەڵام لە پارە خۆشەویستتر چییە؟ لە پارە خۆشەویستتر خۆشەویستی خوای گەورەیە. خوای گەورە ئەی دینداریە. بەڵێ. پارە توانێ خزم و کەس و کارێکی باشت بۆ دروست کا وای لێ ینی وا لە چواردەورەکەت بکا لێت کۆبنەوە؟ خۆی ئەوە شتێکی هەڵەیە ئەگینا خزم و کەسوکار نابێ پارە تۆی بێ. نابێ بە پارەوە. نابێ پارە تۆی بێ بێ ئەو شتە ئەبێ زانایانی دین ڕوونی کەنەوە کە سیلەی ڕەحم بگەیەنرێ خزم و کەسوکار زۆر گرنگە ئێمە بێ خزم و کەسوکار هیچ نین. پەرژینن بۆ ئێمە. بیستوتە ئەڵێن پارە چڵکی دەستە؟ ئەرەوەڵا پارە هیچ مادەیەک نییە تۆ پێوەی بنازی و شانازی پێوە بکەیت. یانی ئەکرێ ڕۆژە لە ڕۆژان پێت نەمێنێ. وەڵای من ڕۆژ بوو بە سێ مانگ دینار ئاسنیشم پێ نەبووە وەختیش بووە 4-5 هەزار دیناری سویسریم پێ بووە. باشە لە ژیانا چی لە پارە خۆشەویسترە؟ لە ژیانا؟ وەڵایی ڕێک و پێکی ئەساسە. تێگەی خۆشەویستی محەبات تێگەی پارە ئەوە نییە تۆ فەرسەفەی پێوە بکەی و پۆزی پێوە لێ بەی بڵێ وەڵا پارە شتێکی ئەوەیە شتێکی ئەو تۆ نییە بەس پارە لە حاڵێت بازی حاڵەتە ئەساسە. یانی کەواتە پارە ناتوانێت هەموو شتێکت بۆ بەدەست بێنێ لە نا ژیان؟ نا نەوەڵا ناتوانێت ئیستا من ڕۆژ وایە مرۆ پیکابم پێیە بەیانیەم ئێرە بەخوا تا ئیستا نەجوڵام ستاحم نەکردووە ڕۆژ وایە 10,000 15,000 ئیتر ئاوایە بەخوا مانگی 150 هەزار کرێخانووی پێیە. باشە پارە ئەتوانێت دۆستی زیاترت بۆ دروست کا لە ژیانا؟ پارە؟ وەڵایی پارە خۆت خۆت دەورە خەڵکی زیاترت لێ کۆ بکاتەوە؟ وەڵایی خۆت دەورە بینی لەوانەیە تۆ ئەگەر کابرای سەرمایەدار و دەوڵەمەند بیت هەموو کەس ڕووتی ئەکات بەس ئەگەر نەبوون و فەقیر بیت کەس نایە بەلاتە. باش ئەو کاتە ئەگەر پارەت پێ بوو خەڵک ڕووی تێکردی ئەو خۆشەویستیەی خەڵک لەسەر بەرژەوەندیە لەسەر پارەیە یانی ڕاستەقینە نیە. ئێ وایە ئەرەوەڵا کە پارەو پێ بوو هەموو کەس دەیەویت لە حاڵەتیشا جاری وایە پارەو پێ نیە کەس ڕووت تێ ناکا کەس نایەویت کەس نایە بەلاتە ئیتر ئاوایە. باشە پارە ئەتوانێت تەندروستێکی باشمان پێ ببەخشێ یاخود نەخێر ئەکرێ پارەت هەبێ و تەندروستیشت هەر باش نەبێ؟ وەڵایی تەندرو تۆ لەشت ساغ بێت لەشت ساغ بێ و بێوەی بی لە بەڵا بە دوور بی ئەساس ئەوەیە پارە لە شتێکی ساغی پێش پارەیە. ئارە وەڵا لەش ساغی چە من لە خوا بەزیابێ چونکە لەشم ساغە وازانم هەموو دنیا هی منە. زۆر کەسیشمان هەیە پارەی هەیە بەڵام لەشی ساغ نییە ناوەڵا بە هیوایە پارەکەیش ناتوانن چارەسەری بکەن. ناوەڵا هیوایە پارەیە شەو تابانی خەوی نییە حەرەس بەلایەتی شت بەلایەتی ئەترسێ ئەڵێ خوایە بێنە سەرم خوایە نەیەنە سەرم ئیتر ئاوایە. باوەڕت بەو قسەیە هەیە دەڵێن پارە چڵکی دەستە؟ وەڵاهی جاران وابوو بەس ئێستا پارە بۆ بە هەموو شتێک یعنی خۆمان خۆمان کردو بە کۆیلەی پارە ڕاستە پارە یعنی بۆ بە بژێوی ژیان هەموو شتێ بە پارێ یعنی ئەگینا جاران وانە بوون ینی پارە هەر پێویست بووە یان لە سەرتاوە کە دروست بووە هەر ئاڵ و گۆڕی پێکراوە پارە بۆ بە ئەسبابی ژیان چی لە پارە خۆشەویسترە لە ژیانە لە ژیانە وەڵاهی کەس و کار باوک و دایک یعنی وەکو لە ژیانە ینی ئەوانە لە پێش پارەوە حەقیانەتی بێ لەش پێش پارەوە ینی تۆ وەرە ئێستا پارێکی زۆرە هەیە باوکێ یان مناڵێکە یان دایکە نەخۆشە بێت ئامادەی هەموو پارەکەی تیا سەرف کە یعنی کەواتە ئەو لە پارە خۆشەویستە لە پارە خۆشەویستریش شتمان هەیە بەڵێ بە تاکید هەمانە بەڵامی تر ژیانەکەش ینی بە پارە ئەڕوانی تۆ وەرە ئێستا لە فەیەک لای منە خۆیت یانی لەوە چێ جارێک لێت قبوڵ کەم بەڵام جاری دووەم پارەت پێ نەبێ ئەڵێم نادەمێ ئەمە حەقیقەتە لەبەری منی شت بە پارە ئەکڕم ئەمە ڕاستێکە ئەگەر کەسێک پارەی هەبێ ئەتوانێ چواردەور و دۆستی زیاتری بۆ دروست بەڵێ بەڵێ تاوان خۆ لەبەر چاومانە ئەوەی کە پارەی هەیە زیاتر خەڵکی لە دەورە بەڵام کاتە ئەو ئەو کەسانی کە لە دەورین لەسەر ئەساسی بەرژەوەندی پارەکەیە نەک خۆشەویستێکی ڕاستەقینە. بە تاکید بە دڵنیاییەوە لەسەر ئەساسی خۆشەویستی پارەکەی بۆی مەسلحەتی پارەی یعنی ئیسفادەی لێ بکات پارەی لێ دەستکەوێت. ئێمە خەڵکێکمان هەیە ئەوەندە بەخشندەن پارەکانی خۆیانە بەخشن بە فەقیر و هەژار یان یارمەتی فەقیر و هەژار بە تاکید ئەوەش هەیە ینی بە دڵنیاییەوە بەڵام ئەو خەڵکە کەمە ینی ئەوەی کە خۆفی خوای لە دڵایە ڕەحمی خوای لە دڵایە تەبعەن بەخشینیش زۆرە ئێمە ساڵانەی بینین ینی لە کاتی بۆنەکانە بە تایبەت بۆنە ئاینەکان لە ڕەمەزانە لە قوربانای بینینەوە هەموو پارێ ئەبەخشرێەوە هەموو قوربانی ئەکرێت. پارەیە کە ئەڵێ تەرکی دەستە ئەڵێ ئەڕوات وەکو بڕات. پارە خۆشەویستە تەبعەن. پارە زۆر خۆشەویست نییە شەرەف لە هەموو شتێک خۆشەویسترە. لە پارە گرنگتریش هەیە. ئارە وەڵڵا. بۆ نموونە وەکو چی؟ وەکو شەرەف و غیرەت و خۆ نەفرۆشی بە پارەوە هەموو شتێک گەورەترە. یانی کەسایەتی لە پێش پارەوەیە. بەڵێ. باشە پارە توانێ کەس و کارێکی باشت بۆ دروست کە هاوڕێ و دۆستی باشت بۆ دروست کە؟ نا ئەبێ خۆ دروستی کەی. باشە بۆچی هەندێک کەس باس لەوە کەن ئەڵێن لەم سەردەمەیە ئەگەر پارەت پێ بێ خەڵکیش خۆشتێوی؟ وەڵاهی من قەناعەتم بۆ قسەیە نییە. نییە. نەوەڵا. چونکە یەکەم خوا دروستی کردن دووەم خوای گەورە ڕزقمانە کەس ڕزقمان نا بەس خوا نەبێ. ئێستا پارە لەگەڵ جارانە فەرقی هەیە؟ بەڵێ زەحمەت ئیش پیا کرێت ئیشە بێ. بەڵام جاران تۆزە بۆ ئیشە بوو خۆش بوو ئیستاش ئیستاش باشە ئیستاش باشە ئیستاش باشە ئیستاش باشە. دنیا ئەڵێن بۆیە گیرفان لەسەر ئێرە دروست کراوە لەسەر دڵ چونکە خۆشەویستە. وەڵاهی لەسەر دڵ دڵ خۆشەویستە بەس گیرفان بڕوا ناکەم. باشە مامە سلام علیکم. چۆنی باشی؟ بیستوتە ئەڵێن پارە چڵکی دەستە؟ بەڵێ. ئەو مەبەستیان لە چی بۆ ئەو قسەیە ئەگەر بێتە ئێرە بزانم تۆ ئەڵێی چی لەسەر پێشینان بۆ وتویانە پارە چڵکی دەستە. وەڵی بەس لەبەرەوە هەموو کاتێ لە لاو نییە میوان نییە لەو بەڵێ پارە خۆشەویستە تەبان وایە بەڵێ پارە توانێ هەموو شتێکت بۆ بەدەست بێنێ وەکو شتی دنیایی بەڵێ بەڵێ ئێستا بۆ نمونە پارە توانێ خزم و کەس و کار و دۆست و هاوڕێی باشت بۆ دروست بکە کە پارەت پێ بێ زیاتر چواردەورت قەرباڵتر بەڵێ بەڵێ توانێ بەڵێ ئەی جاران وا بووە ئێستا وای لات وڵای ئێستا وای لاتوو نا جاران وا نەبوو جاران وا نەبوو بەس ئێستا هەموو شتێ ئیشەکە بە پارە باشە چی لە پارە گرنگترە لە ئێستا چی لە پارە چی لە پارە گرنگترە بۆ ئینسان دین و ئیمان دین و ئیمان لە پێش لە پاش پێش پارەوەیە ئینسانی دیندار ئەگەر پارەی پێ بێ ئەو پارەیە توانێ بەهشتی بۆ بکڕێ بەڵێ بەڵێ توانێ باش پێ بەڵێ کەسی فەقیر ناتوانێت باش بەدەست بێنێ با ئەتوانێ وە ناتوانێت فەقیرێ سەدەونەی دەوڵەمەند دڵی باشە و دینداریش. پارە هەموو شتێکی پێکرێ. باشە کەواتە خودا و پێغەمبەر لە پێش هەموو شتێکەوە. بەڵێ وایە زۆر ڕاست. کەواتە دینداری لە پێش پارەوە. بەڵێ. چی لە پارە خۆشەویسترە لە ژیان؟ جا وەڵی کاکە هەموو شتێ بە پارە ئەکرێ وایە یا نا؟ تێگەی ئەچی بۆ حەج هەر بە پارەیە ئەچی بۆ عەمرە هەر بە پارەیە وایە یا نا؟ ئەی خۆ بە بەلاش ناڕۆی بە بەلاش ئەڕۆی نەوەڵا. ئەڵێن بۆیە گیرفان لەسەر دڵ دروست کراوە چونکە خۆشەویستە. وایە زۆر ڕاستە ئەڕەوەڵا. باشە پارە توانێ چواردەور و کەس و کار و هاوڕێی باشت لێ کۆکاتەوە؟ ئەی چۆن ئارە وەڵا پارە و پێ بێ هەموو کەس ئەبێ بە دۆست بەس کە پارە پێ نەبێ هەمووی پشتە تێکە. باشە ئەو کاتە ئەگەر دۆستیشم هەبێ مادەم لەسەر بەرژەوەندی پارەیە کەواتە ئەم خۆشەویستیە ڕاستەقینە نیە. وەڵایی مەسەلەکە چیە مەشەلەکە ئەوەیە هەمووی ئەگەڕێتەوە بۆ مادی تێگەی بەرژەوەندی مادی ئەگە مادیەکە هەبێ ئەو هەمووی لێ کۆ بێتەوە ئەگەر نەبێ هەمووی لێتە کشێتەوە بە حەقەت. باشە ئەو جۆرە خۆشەویستیە کە لەسەر بەرژەوەندی مادی کۆ بووبێتەوە بەڵک بە کەڵکی ئەوە دێ ئێمە یانی لەسەری بڕۆین کاتێک تۆ پارەت پێ نەما ئیتر ئەو کەسە وازت لێ بێنێ. ئێ ئەو کاتە عەیبە کە تۆ کە پێوە بوو هاو بەدەم دەوانە دوای کشایەوانەیە عەیبە وایە یانە پشتت تێ بکە ئەی چۆن. مەبەستیان لەوە بوو یانی پارە و قیمەتەی نییە ئەمڕۆ یەتە لای تۆ سبەی لایەکی ترە. خۆمان خۆمان کردووە بە کۆیلەی پارە. ئێستا پارە وای کردووە نە ڕەفاقەت ماوە نە کەسایەتی ماوە نە دۆستایەتی ماوە هەمووی بۆ بە پارە. پارە کاتێ چڵکی دەستە کە تۆ شەخسیاتت بۆی بڕوشێ. دۆست بۆ دروستەکا بەس دۆستەکان لە ڕووکەشن. ئێستا هەیە دەوڵەمەند هەیە لەم ناوەیە خۆشی لە دڵیا نییە. پارە خۆشەویستتر خۆشەویستی خوای گەورەیە. بەڵێ پارە پارە چڵکی دەسە مەبەستیان لەوە بوو یانی پارە و قیمەتەی نییە ئەمڕۆ یەتە لای تۆ سبەی لایەکی ترە بۆیە چڵکی دە لە دەستا نامێنێتەوە یانی بەردەوام نابێ جا و کاتی هاتە دەست تۆ خێری بین و چاک و پیاوەتی خێری سەر بکەی چاکە شتێکە لە لات لە لاتە بەس لە دوای کە لای تۆ نامێنێ معناها تا فرسەت لای تۆیە چاکەی پێوە بکە ئیشی باشی پێوە بکە. باشە پارە ئەتوانێ هەموو شتێک بۆ ئینسان پەیدا بکا لە ژیانا؟ نەخێر پارە هەموو شتی پایدا ناکا. ئێستا تۆ لە ژیانی خۆتا چ شتێک لە پارە گرنگترە بۆت؟ سیحەت سیحەت و دین و ئیمان. دین و ئیمان و تەندروستی. ئاه چۆن سیحەت و دین و ئیمان و تەندروستی. چونکە تەندروستی نەبێ پارە بە کە تەندروستی باش بێ کە خراپێ پارە بۆ بۆ ڕاست ناکاتەوە تا زووە کەسێک نەخۆشە بە پارەشا نابێتەوە. ڕاستە بەڵام ئێستا هەندێکی دەڵێ ئەگەر کابرا تەندروستیشی باش نەبێ پارەی پێ بێ ئەتوانێ چارەسەری خۆی بدۆزێتەوە تا ڕادەیەک بە بە پارە بۆ. بە پارە یانی تا ڕادەیەک بەعزێ نەخۆش بەعزێ نەخۆشیەکەی بە تەندروستی بۆ ناگەڕێتەوە پارە. یانی تەنها هەندێک نەخۆشی دیاریکراوە بە پارە چارەسەرەکرێت هەندێکی هەر چارەسەر نەخێ چارەسەر نە معنای تەندروستی و دین و ئیمان دین و ئیمانیش بە پارە کە لەگەڵ دەستێ دەچوو پارە بۆ ناگەڕێتەوە. باشە پارە توانێت چواردەورت قەرەباڵخ بکات خەڵکی لە چواردەور کۆ بکاتەوە؟ بەڵێ پارە ئەو خەڵکانی کە چاوش حەزیان لە پارەیە ئەو خەڵکانە ماستاوچیشەکان لە لیو کۆبنەوە بڵێ ئەو کاتە خۆ ئەم جەم ئەم خەڵکە لە چوارە کۆبووتەوە لەسەر ئەساسی بەرژەوەندی پارەیە خۆشەویستی ڕاستەقینە نیە نەخێر خۆشەویستی ڕاستەقینە لەسەر ئەساسی پارە دروست نابێت چکە کەی پارەکە لانەما ئەویش ڕوات بارە بۆ نمونە دایک خۆشەویستی بۆ منداڵەکەی ڕاستەقینەیە چونکە هیچ بەرژەوەندێکی لەگەڵا نیە ئەوە سیلەی ڕەحم و خۆشەویستیە بەڵێ. ئەوە خاتوو دایکی مناڵەکەی یەک ملیۆن دلاری بێتی ناداتێ معناوێ قیمەتی ئەو قیمەتی لەسەر سا پارە دروست نەبوو لە قیمەتی بۆ منە منداڵەکەی زۆر لە پارە لاگرن نا من باوەڕم بۆ قسەیە نییە بە هیچ شێوەیەک باوەڕت پێی نییە؟ نا نا باوەڕم پێی نییە پارە بۆ چڵکی دەسە نا پارە شتێکی ئەساسیە بۆ ئەو خەڵکە ینی بژێوی ژیانی خەڵک لەسەر پارەیە بەڕاستی ئەو خەڵکە بۆ کاسپێکە بۆ کاسپێکە کە پارە پیاکات باشە پارە هەموو شتێکە لە ژیانە لە بەعزە حاڵەتێکا شەرت نییە هەر هەمووی هەمووی هەر پارە بێت. باشە کەواتە لە پارەش گرنگتر هەیە. بەڵێ لە پارە گرنگتر هەیە پیاوەتیە. ئەمسە لای تۆ لە ژیانە چ شتێک لە پارە گرنگترە بۆت؟ ئەوەی کە لە پارە گرنگتر بێت بەڕاستی ئینسانیەتە. ئینسانیەت و مرۆڤایەتی. بەڵێ ئینسانیەت و مرۆڤایەتیە بە تەئکید. باشە پارە توانێت چواردەورت قەرەباڵخ بکە خەڵکت لێ کۆ بکاتەوە؟ ئەمڕۆ بەڵێ ئەمڕۆ ئەمڕۆ بەڵێ بەڵێ هەمووی بۆ بە پارە ئەمڕۆ بەڵام جاران کەی وا بووە باشە کەواتە ئەم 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 جاران جاران کەسایەتەکە زۆر زۆر نزیک بوو خزمایەتەکە زۆر زۆر نزیک بوو ڕفاقەت زۆر زۆر خۆش بوو بەڵام ئێستا پارە وای کردووە نە ڕفاقەت ماوە نە کەسایەتی ماوە نە دۆستایەتی ماوە هەمووی بۆ بە پارە ئەوەی کە چواردەورت قەرەباڵخەکە بە بۆنی پارەوە کەواتە ئەو کاتە خۆشەویستێکی ڕاستەقینە نییە دۆستایەتەکە ڕاستەقینە نییە لەسەر بەرژەوەندی پارەکەی کۆبوونە. تەئکید هەمووی بەرژەوەندی پارەیە ئەمڕۆ یانی زۆر جیاوازی هەیە لەگەڵ ڕۆژانی ترا زۆر جیاوازی هەیە لە ساڵانی. لە سەرەتای قسەکانم وتت ئینسانیەت و مرۆڤایەتی لە پێش هەموو شتێکەوە خەڵکانێکمان هەیە لە ئێستایا پارە کە چەندێک خۆشەویستە لایان بەڵام ئامادەن بیبەخشن یارمەتی هەژارە دەن یارمەتی خەڵکی کەم دەرامەتە دەن ئەم جۆرە کەسانە مرۆڤایەتیان پێش پارەیان خستووە. بەڵێ بە تەئکید وایە یعنی تۆ ئەگەر خۆی لە حاڵەتی واش هەیە تۆ ئەگەر ئەمڕۆ پارەت هەبێت کەسابەتەکەت باش بێت ئەشتوانیت مرۆڤایەتی خۆتی پێ پارێزی یەکێ لەوانە بۆ نمونە تۆ پیاوەتی لەسەرەکەی دەستگیرۆی خەڵکی پێەکەی هاوکاری خەڵکی پێەکەی هاوکاری فەقیر و هەژاری پێەکەیت ئەوە نییە تۆ هەر پارە پیاکەیت و کۆیکەیتەوە و غەزنیکەیت و تریانی و تۆ کاغەزت کۆ بەخشیت هەم لای خەڵک خۆشەویستی هەم لە خوایش ینی پاداشت و خۆشەویستەکەشی لای ئەو زیاد بە دڵنیایەوە بە دڵنیایەوە زۆر زۆر ڕاستە وایە. ڕاستە بۆیە وتویانە پارە گیرفان لەسەر دڵیش دروست کراوە چونکە خۆشەویست. باوەڕیشم بەوە نییە ئەوە دروست کراوە دروست کراوە تا دڵی خۆت ئەیزانێ ڕەنگ بێت کۆمەڵی خەڵکی لەسەر دڵیشی داینێ پارە بخاتە جێگایەکی تریشەوە لەسەر دڵی نەیەڵێ. پارە کاتێ چڵکی دەستە کە تۆ شەخسیات و بۆی بڕوشێ. یەعنی ئەگەر پارەیەک بە ڕێگەیەکی ناشەرعی پیایکەی چڵکی دەست. کەسایەتی خۆت بۆ پارە دابنێ ئەو کاتە شتێکی باش نییە. نا شتێکی باش نییە بەڵام بە ڕێگەی مەشروع دەستی کەوێ قەیچێکە. لە پارە خۆشەویستتر چییە لە ژیان؟ وەڵا زۆر شت لە پارە خۆشەویسترە. بۆ نمونە لە ژیانی تۆیا چ شتێک لە پارە گرنگترە بۆ؟ وەڵای کەس و کار یعنی ئەو خەڵکانی کە لێ نزیکن. کەس و کار و دۆست. بەڵێ بەڵێ. ئەوانە لە پارە گرنگترن. بە تاکید. ئەڵێن بۆیە گیرفان بۆیە گیرفان لەسەر دڵ دروستکراوە چونکە پارە خۆشەویستە تۆ باوەڕت بەمەیان هەیە؟ نا گیرفان باوەڕ ناکەم لەوە لە کاتێ لەوانەیە کراسە بوو بێ پارە هەر نەبوو لەوانەیە شتیان گۆڕی بێتەوە بەڵێ ئایا پارە توانێت کەس و کار و دۆستی زیاتر و چواردەورە قەرەباڵغ بکات دۆستی لێ کۆ بکاتەوە؟ نەختێ خەڵکی مەسلحەچی لێ کۆکاتەوە بەڵام هەموو کەسەکانی پێ ناکڕێ. باشە ئەو کاتە ئەم ئەم جۆرە کەسانە لەسەر بەرژەوەندی ئەوەی کە تۆ وتت مەسلحەچی و با بڵێین واستاوچی ئەمانە لەسەر ئەساسی بەرژەوەندی کۆبوونەتەوە خۆشەویستێکی ڕاستەقینە نیە. نەخێر نەخێرەوە تەزویرە و جوش کەشفە بێ. ئەکرێ ڕۆژە لە ڕۆژان تۆ پارەت پێ نەما یەکسەر ئەوانەش نەمێنن چواردەورت نەمێنن. بە تەئکید کە مەسلەحەتچی بێ و بەهۆی پارەکەوە بێ ئەویش نامێنێ. کەواتە پێش پارە ئەبێ شتی تر حسێب بکەین بۆ نمونە خۆشەویستیەکە ڕاستەقینە بێ لەسەر ئەساسی پارە و بەرژەوەندی. هەر خۆشەویستی بە پارە کڕا یانی هیچ نیە ئەوە خۆشەویستی نیە هیچی پێ ناڵێنەوە. چونکە ڕۆژە لە ڕۆژان ئەکرێ ئەو خۆشەویستیش نەمێنێ. ئەکرێ هەر خۆشەویستیەکە لە لەحزەی یەکەما کەشفە بێ. چاوە. مام حاج سلام علیک. سلام چۆنی باشی؟ بژی بە قوڕبان. تۆ ئەڵێی چی پارە چڵکی دەستە؟ وەڵی کاکە هەموو شتێکی نییە هێشتا هیچ عەوی باسی هەموو شتێکی تۆ باوەڕت بەو قسەیە هەیە؟ یارە وەڵا چڵکی دەستە ئێ پارەکەی چۆن یانی چڵکی دەستە مەبەستیان لە چی بوو؟ پارە ئەوەیە کە یعنی هەموو شتێنی لە ژیانی تۆیە پارە وەختێک کە شتە بێت کە لە ڕێک و کاکە کاوان لە من مەشروع پای بکەیت نەک لە ڕێگەیەکی حەڵاڵ و ڕێگە پێدراو ڕێگایەوە دێرا پارە لە هەموو شتێ نیە لە هەموو کاتێکا تۆ پارە بە کەڵکێ نایە. باشە پارە ئەتوانێ دۆست و کەس و کاری باشت بۆ دروست کا چواردەورت قەرەباڵخ بکا؟ قەڵەباڵخیەکا بەس دۆستت بۆ دروست ناکا. بە عاکسەوە ئەوانەی کە لە چواردەوری کۆبنەوە هەمووی لەبەر مەسڵەحەتی خۆیانە لەبەر بە تۆ نییە ئێستا هەیە دەوڵەمەند بۆ نمونە دەوڵەمەنەکان ئەوەی کە لە چواردەورتی ماستاوچین حەمی ئەگەر لەگەڵ پارەکەی پێنەما کەسی لە چواردەور نییە. کەواتە ئەو کاتە دۆستایەتیەکەیان ڕاستەقینە نییە؟ نا دۆستی ڕاستەقینە نییە دۆستی ڕاستەقینە بە پارە ناگیرێ. تۆ لە ژیانی خۆت چ شتێک گرنگترە بۆت لە پارە؟ من لە ژیانی خۆم کەسوکارم و دایک و باوکم لە هەموو کەس گرنگترە بۆم. لە پارەش خۆشەویسترە هەیە؟ خۆشەویسترە لە دایک و باوک بە پارە ناکڕێ دایک و باوک یەک جارە دروستە بێتەوە تر نامێنێ نایاتەوە جارێکی ترە کە ڕۆیش نایەتەوە. وەڵی نەوەڵا چی دەست بۆچی باوەڕت پێی ئێ باوەڕم پێی نییە ئەمڕۆ ئیشەکەم بە پارە ئیشەکەم بە پارە ئەڕۆ ئەمڕۆ ئیش هەمووی بە پارە ئارە وەڵا چەند بەرز بی چەند چاک بی پارە نەبی حسابت بۆ ناکری ئەم سەردەمە ئێستا وای لێ هاتوو خۆ جاران وانە بەڵێ وایە باشە پارە لە چی لە پارە خۆشەویسترە لە ژیان وەڵی شەرەف و کەرامەت دین و ئیمان هەموو شتێ لە پارە باشترە بەڵام ئەمڕۆ وای لێ هاتوو دین و ئیمان و شەرەف ئیمان لە سەرو هەموو شتێکەوە دوا ئەوە شەرەف و کەرامەت لە سەرو هەموو شتێکەوە پێگەی خۆت بوونی خۆت هەمووی لە پێش پارە لە پێش پارەوە و پێش پارەشەوە بۆ وەختی خۆشی نەک ئێستا بەڵام ئێستا وای لێ هاتوێتر بەڵام شەرەف و کەرامەتی ڕاستەقینە ئەوەیە لە پێش پارەوە دانرا بەڵێ بە تەکیت باشە ئایا پارە توانێت چواردەورت قەڵەباڵ بکا و دۆستی زیاتر ئەمڕۆ توانێ وا بکە باش ئەو کاتە خۆم دۆستایەتی لەسەر بەرژەوەندی پارە ئەو وەختە دۆستایەتی هەبوو بێ پارە ئێستا ئەو دۆستایەتیە لەسەر بەرژەوەندی پارە بێ کرێ ڕۆژە لە ڕۆژان ئەو کەسانە جێتەوە بەتەکیت کە نەدما ئەڕوا خۆحافزە لێک پارە بۆیە گیرفان لەسەر ئێرە دروست کراوە چونکە لەسەر دڵە خۆشەویست بەخوا پارە مشتێک نییە زەلامێ ئێستا ئامادەیە دە دەفتەرەدا بەس لە جێ خۆی هەستێ بچێ دەست بە ئاو گەێنێ دەست نوێژگەی هەڵگرێ دە دەفتەرەدا 20 دەفتەرەدا بەس بجۆڵێتەوە. کەواتە پارە زۆر شتی پێ کردرێ بەڵام هەموو شتێک هەموو شتێکیش نییە سەد لە سەد کابرا کە حاوی شەرەفی ڕۆی پارە چی کە دین و ئیمانی ڕۆی پارە چی هەرچی هەبێ ناتوانێ ئەو ئەو شەرەفە بێنێت مەحاڵە مەحا نا قەت دروست نابێت نە لای خوای گەورە و نە لای خەڵکیش گۆڵێن شەرەف قەترێکە کە تکایتە نایەت وابوو زوو وابوو ئێستا نازانم ئێستا زۆر اعتیادی لای خەڵک زۆر بە ئاسانی وەرێگرێ. باوەڕم پێ نیە لەبەرئەوەی کە پارە زەرور بووە تەوای لات بووە بە زەرورەت جاران وا نەبوو. یانی ئێستا پارە گرنگە. ئێستا پارە گرنگە. باشە لە ژیانا چی لە پارە خۆشەویسترە؟ وەڵا حەیا و حورمەت دین ئیمان خوا پیاغەمبەر. دین و شەرەف و ئەمانە لە پارە گرنگترە. ئارە وەڵا. باشە پارە ئەتوانێ دۆستی زیاتر بۆ دروست کا لە ژیانا؟ ئاخ ئێستا خەڵک زۆری تالیبی پارەیە. جاران وا نەبوو خەڵک حەیا و حورمەتی بەلاوە گرنگ بوو. لە پێش هەموو شتێک بوو جاران. پێش هەموو شتێک بوو ئێستا وای لێ ناتوە لەوە لە سای سەری ئەمانەوانێ حەیا و حورمەت نەما ئیتر خەڵک هەمووی خویاوەتە پارە. باشە ئەو کاتە ئەگەر لەسەر ئەساسی پارە دۆستایەتی زیاد ببێ ڕۆژێک پارە نەما ئیتر دۆستایەتیەکەش نامێنێ. نامێنێ وایە ئێستا زۆر کەس هەیە مەسڵەحەی لەگەڵ کابرایە لەبەر خاتری پارە و مەسڵەحەتەکەیە. کەواتە ئەو دۆستایەتی ڕاستەقینە نییە و خۆشەویستی ناڕاست. نەوەڵا هەمووی لەسەر ئەساسی پارە و بەرژەوەندی و مەسڵەحەت کراوە. باشە پارە توانێ هەموو شتێکت بۆ بەدەست بێنێ لە ژیانا؟ نا دەبری بەعزە حاجاتێک بەڵام هەموو خۆشیێک بۆ دروست ناکا. ئێستا هەیە دەوڵەمەند هەیە لەم ناوەیە خۆشی لە دڵیان نییە زۆر دەوڵەمەنیشە. دەوڵەمەنیشە بەڵام هیچ خۆشی لە دڵیان نییە چونکە پارەکە حەڵال نییە ئیمانی تیا نییە. پارە ئەگەر حەڵال نەبێ هەم لە ژیانا مشکلت بۆ دروستەکە هەم لە قیامەتیشا تابان هەرە وەڵا. بەڵام زۆر شتیش هەیە ئەکرێ بە پارە بەدەستی بێنی بۆ نمونە ئەکرێ بە پارە بەخشندە بین بە یارمەتی فەقیر وەژار. ئەی تەبعەن جا ئەو پاوە پارەیە نیعمەتە کە بتوانی خێر و خێراتی لێ بکەیت و خەڵکی لێ بژێنیت و خۆ لێی بژیت و ئەوە نیعمەتە. ئەو کاتە هەم لەم دنیا خۆشەویستی ئەبی لە قیامەتیش. ئەی چۆن ئێستا جاران ئەڵێن عەلی کەمال مزگەوتی دروست کردووە خەستەخانەی دروست کردووە ئەوە پیاوی خوا بوو پارەکەی حەڵاڵ بوو ئێستا کابرا پارەکەی دزیە خۆشی بۆی ناخورێت. ئێستا خۆی نەماوە بەڵام ئەو شتانی کردووە هەر خزمەت کەمە هەموو کەس ڕەحمەت لە قەبری عەلی ناجی زۆر کەسی شبانەیە ینی یارمەتیە کەریمی عەلەکەم مەسیحی بووە کابراکی بەخشندە بووە بە هەزاران خەڵکی لە گرانەکەی ساڵی 1970 گرانی گەورە ڕزگار کردووە خەڵکی پیاوی بەتەمەن هەبوو ئەڵێ باوکمان ناوەکانیان نراوە بە گەورەی مێنێتەوە گەورەی مێتوانەوە چونکە پارەیان لا خۆشەویستر نەبووە لە خەڵک. نا پیاوی پیاوی خوا بوون. یەعنی ئەگە پارەیەک سەرمایەیە شتێ بێتە دەست یەکسەر ئەڕوا نامێنێ چەندین جار ئێمە لە پێنجوێن بووین وەزعمان باش بوو دوکان و. ماڵ و هەموو شتێکمان هەبوو کەچی لەگەڵ ئەوەیا بۆ خۆی نەما ئا ئێستا. باشە پارە پارە هەموو شتێکە لە ژیانا؟ هیچ نا نا هیچ شتێ هەر ئەوەیە کە ژیانی ڕۆژانەی خۆتی پێ سەرف بکەی. واتە ناتوانی هەموو شتێکی پێ بکڕی؟ نا نا هیچ نییە نا هیچ شتێکی پێ ناکڕی. باشە لە ژیانا چی لە پارە خۆشەویستترە؟ لە ژیانا ئەدەب و ئەخلاق و ئەوانە خۆش خۆشەویسترە چاکترە. لە پێش پارەوەنەوە؟ سومعە بەڵێ ئەوانە لە پێش پارەوەن. سومعە و ئەدەب و خۆشەویستی و ڕێز. بەڵێ بەڵێ ئەوانە. باشە ئایا پارە ئەتوانێ دۆستی زیاترێ بۆ دروست کا؟ دۆست بۆ دروستەکا بەس دۆستەکان لە ڕوو ڕووکەشن یانی هین نییە یانی ڕاستەقینە نییە. دۆستایەتی ڕاستەقینە نییە. نییە نییە بەڵێ دۆستەکە ئەوەیە بۆ مەسڵەحەت بۆ پارە بۆ ئەوەی ئیسفادەیەکی لێکا بۆ ئەوە لەگەڵتایە. یانی ئەکرێ ڕۆژێ لە ڕۆژان کە پارەکە نەما ئەم دۆستانەشی لێ دوور لێ کەوێتەوە. دوور ئەکەوێتەوە بە تەئکید وایە. بەڵام خەڵکێکیشمان هەیە پارەی پێیە و ئەیبەخشێ بە هەژار و فەقیر و کەم دەرامەت. ئەمە ئەمە بەرز بۆ نموونە کەسایەتی و مرۆڤایەتی پێشی پارە خستووە. بە تەئکید وایە ئەگەر کەسێ خوا بیاتێ دڵ و دەروونی باش بێ لەگەڵ خەڵکا ئینسان بێت هەر بە مەعنا ئینسان بێ خۆی ئیتر لەگەڵ هەموو کەسێکا هەم بە کردەوە هەم بە پارە بە هەموو شتێک ئینسانی باشە بێت یارمەتی مرۆڤایەتی لە پێش پارەوە. بەڵێ بەڵێ بە تەئکید وایە. ئەی هەر وایە چیە؟ مەبەستیان لە چی بووە؟ کورە بەرگە ناگرێ و ئەڕوا و ئیتر هەر وایە خۆی. باشە پارە لە ژیان ناتوانێ هەموو شتێک بەدەست بێنێ بۆ ئینسان؟ وەڵای ئەگەر کابرا ڕوو لە دین بێ ئیماندار بێ هەموو شتێک بەدەست دێنێ ئەی چی ئەگەر ڕوو لە بەرم پارە ئەگەر هەبێ و دەوڵەمە بی ڕوو لە دینی عەمەل هیچ نایە. یانی دینداریەکە لە پێش پارە ئەوە سوودی نییە ئەوە دیندارەکە لەبێ توێشتێکمان هەیە بۆ دنیاکە شتێ بکەیت ئێمە زۆر کەسیشمان هەیە دەوڵەمەنە بەڵام یارمەتی فەقیر و هەژارە دانی ئەو پارە خۆشەویستی خۆی بەخشێ بە هەژار هەیە هەیە زۆر هەیە هەیە نیشە بەخوا دەوڵەمەنی ئەم شارەی یارمەتی فەقیر بن زەکات بن فەقیر نامێنێ ئەو بەڕاستە هەیە بە سەر دەفتەرێتی دینارە نایە بە فەقیرە براکە ئەی چۆن وڵاتمان خەڵکی باشیشمان هەر هەیە بە تایبەتی لە ڕەمەزانانە زۆر زۆر هەیە زۆر وڵاتمان سەقەتە براکەم خوا ڕەحمەکە خوا چاکی کە. باشە لای تۆ لە ژیانا چی لە پارە خۆشەویسترە؟ وەڵای دین من هەر دین ڕوو بکاتە دین لە هەموو شتێ باشترە پارە چییە؟ دینداری لە لە پێش پارەوە لە پێش پارەوە دینداری یارە وەڵای ئێمە بەس ڕوو بکەینە خوا خوا پەکمان ناخا پشتی تێگەن خەتەرە پارەت هەبێ خەڵکی و خەڵک لێ کۆ بێتەوە ئای تەبارە وەڵا پارە کابرا یارمەتی خەڵک بە خەڵکی لێ کۆ بێتەوە چاکیش زۆر خەرە ناشکرە زۆر قەناعەت نەماوە وەڵا ئێمە ناشکری نەگەر خوا پەکمان ناخە. مەبەستیان لەوە بوو یانی پارە و قیمەتەی نییە ئەمڕۆ یەتە لای تۆ ئێستا لایەکی ترە. خۆمان خۆمان کردووە بە کۆیلەی پارە. ئێستا پارە وای کردووە نە ڕەفاقەت ماوە نە کەسایەتی ماوە نە دۆستایەتی ماوە هەمووی بۆ بە پارە. پارە کاتێ چڵکی دەستە کە تۆ شەخسیاتت بۆی بڕوشێ. دۆست بۆ دروستەکا بەس دۆستەکان لە ڕووکەشن. ئێستا هەیە دەوڵەمەند هەیە لەم ناوەیا خۆشی لە دڵیا نییە. لە پارە خۆشەویستتر خۆشەویستی خوای گەورەیە. پارە لە ژیاندا ئەتوانێت زۆر شتمان بۆ بکڕێت یاخود زۆر شتمان بۆ بەدەست بێنێ بەڵام کۆمەڵێ شتیشمان هەیە کە هیچ کات بە پارە ناکڕدرێت بۆ نمونە خۆشەویستیەک کە ڕاستەقینە بێ و لەسەر ئەساسی بەرژەوەندی نەبێت بۆ نمونە دایکە کاتێک منداڵەکەی بە سۆزەوە بەخێوەکات هیچ بەرژەوەندیکی پارەی لەگەڵا نیە کەواتە ئەم خۆشەویستیە پاکترین جۆری خۆشەویستیە کە لەسەر ئەساسی هیچ بەرژەوەندیەک نیە یاخود کەسێک کە تەندروستێکی باشی هەیە ئەکرێ هەندێک لە کێشە تەندروستیەکانی خۆی بە پارە چارەسەر بکا بەڵام هەندێک نەخۆشیشمان هەیە قەت بە پارە چارەسەر ناکرێت بۆیە لەشساغیمان لە پێش هەموو پارە و هەموو بەرژەوەندیکی ترێ لە ژیاندا یاخود ئەکرێت پارە کۆمەڵێ دۆست و ڕەفیقی تازەت بۆ دروست کا بەڵام ئەگەر بێت تۆم دۆستایەتێ لەسەر ئەساسی پارە و بەرژەوەندی پارە بێ ئەکرێت ڕۆژێ لە ڕۆژان ئەم دۆستانەت لەدەست بدەی چونکە لە ئەساسا خۆشەویستیەکە ڕاستەقینە نەبوو بۆیە ئەو کەسانەی کە هەبوون لە ژیانا ئەتوانن خۆشەویستی ئەم ژیانە و خەڵک بەدەست بێنن لە لای خۆش خۆشەویست بن بە بەخشینی ئەو پارەی کە هەیانە بە یارمەتیدانی خەڵکی فەقیر و هەژار و کەم دەرامەت تاوەکو خوای گەورەش هەم لە ژیانە ئاسوودەی بکا هەم لە قیامەتیش بە باشترین شێوە پاداشتی ئەو چاکانەی لە ژیانا بداتەوە. بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.